لە هەولێر بەڕێ کەوتم لە ڕێگادا کۆمەڵێک خواردنم تام کرد واتە هاتمە شاری کۆیە بێگومان لە شاری کۆیش کۆمەڵێک خواردنم تام کرد و کۆمەڵێک شوێن گەڕام هاتم بۆ قشرا لە قشرە کە دە بە خۆتان دەزان شوێنێکی مێژووی زۆر جوانە لێرە قاوەخانەی کلتوری هەیە هاتم و سەردانم کرد پێیان وتم کە کاگنەوزاد لێرەیە کاگنەوزاد وتیان تەقلیدێکی زۆر جوانی دەنگی ئەحمەد شەماڵ دەکات پێم خۆشە کاگنەوزاد ئەگەر بتوانی و ئەزیێت نەبی گۆرانیەکی زۆر خۆشی ئەحمەد شەماڵم بۆ بڵێ بەبان چاو دەستەکان خۆش بێ بە خێراتنی کەناڵەکە شتانەکەم هیوادارم هەزاران کەسەیە دەنگخۆش لاسای ئەحمەد شەماڵەکەم بەسەریان بکەنەوە ئینشاڵڵا بايددا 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 وجلجلا شيلانكي نردوما لانشي بوابيا بكره برمم كانكي نردوما لانشي بوابيا بكره برمم كانكي اوي اي قلم الشامي لو خوارا بيدلين نقول لك كباب خو مشى تبالي توام بنسل دين واصحابه بايددا باين دواب تو قبيل باكر اخاي شيل لو سقيبه بايدا زۆر داوای لە بردو تاڵەکەم لەبەر خاتری جەنابتان بەخوا زۆرش نەخۆشم بەخوای زۆر ڕاست دەکەی دەستەکان خۆش بیتن زۆر سپاس دەکەم ئیشاڵە تەندروستیشت باش دەبێت یاخوا ئێوەش بەخێر بە هیوادارم وەک پێشووتم هەموو هونەرمەندەکان بەسەرکەنەوە ئیشاڵڵا زۆر سپاس دووبارە